ئێرانە دە زۆر ڕاشکاوانە هەڵوستی هەبوو لە بەرامبەری ڕژیمی ئێرانی دە سفارەتەکەشی لێرە داخستووە. بەڵام شتەکە زۆر بەرفراوانتر دەوەی عقد نەبووە ئێرانی لێرەدا عقدەت ندیوە ئێرانی دە و ئەندازە و دە و قوارەیدا بێتە دەریە دژ بە جمهوری ئیسلامی بەبێەوەی ترسی هەبێ خۆی بناسنێ بنموچەوەیەکی ڕوون و ئاشکرا درژبی پدا دژ بە جمهوری ئیسلامی ئەوە ئەوە شتەکە هەر گرنگەکەیتی کە نیشان دەدا ئەو ڕژیمە چەندە نیزی بۆ لە ڕووخانەوە و نیگەرانێکی گەورە ساز دەکە بۆ لاینگرەکانی ئەو جمهوری ئیسلامی. باید تنبه بچونی تمام.